لە 5 بەیانیەوە من دووەم سرەم ئەیگرم. ئیتر داوا لە حکوومەتەکەم ئەم هینە نەمێنێ، هین وایە پەکەوتووە سێ حاجی و ئەختیار، ئەوە قەی نایکێکی خۆمم، ئەی ئەوانە چی بکەن؟ هین وایە مۆبایلی نییە. یعنی شەرتە بێ بەبێ مۆبایلەکە و بەشە بەنزین وەرناگرێ. ئەو دوو پێ بێ، مۆبایلەکەی پێ بێ و ماستەر کارتەکەشی پێ بێ. ئەمجا دووبارە ئەینێرن بۆ ئیرە و پێنج تریش وەرەگرن، یعنی ئەکا 20,000. لە ڕێی چیەوە پارەکە وەرەگرن لێتان؟ واللهی نازانم منیش، ئەڵێ لە ڕێ مزەخەکەوە. لە ڕێی با بڵێن کارتی زیرەکەوە یاخود دەستیە؟ دەستیە. بەدەستی. بەڵێ. ئەیتر چەندێ وەرەگرن بۆ؟ ئەم ئینە نەمێنێ. ها جاران باشتر بوو. تا وتمان ئەو بەشە چەندێکە بۆتانە تۆ بەشە؟ سەدی لە سەد لە درا. چەندێ پارتان لێ وەرەگیرێ؟ بەینەکە 20,000، 15 دەنێ، پێنج شەدەی نەما ئەکا 20,000. پێتان وایە سیستەمەکە پێشوو باشتر بوو یا خەڵیسا؟ وەڵای پێشتر باشتر بوو. ئەوە تا این پەکەوتووە، ئەڵێ ئیلا ئەبێ خۆت بێت و مۆبایلەکەتیش بێنیت. نایدەنێ. یەک نەوت. داواتان چییە؟ وەڵا داوام ئەم ئینە چاکەن. ئارۆ ئەم سیستەمە باش نییە.